بەڵێ کاکدانا سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێت جەژنی تۆ و تەواوی کارمەندانی کەناڵی ئاسمانی پەیامیش پیرۆز بێتن. دیارە ئێمە لە جەژنی قوربان داین شەوی ڕابردوو فڕۆکە جەنگیەکانی تورکیا ناوچەی برادۆستیان چەند ناوچەیەکی دەڤەری برادۆست هەریەک لاگەڵی خواکوورک و گەلی ڕەش و ماڵە مەلاوە شەشێ و چەند ناوچەیەکی تری دەڤەری برادۆستیان بردومان کردووە. ئەم بردومانانە لە کاتێکدایە کەوا هاوڵاتیان لە جەژن و خۆشیدان، بەڵام ئەم بردومانانەوە ئەکاتن کەواتر سوود لە ڕاوچەوە ناڕحەتی بۆ هاوڵاتیانی دەڤەری برادۆست دروست بکاتن. بردومان و تۆبارانی بەردەوامی فڕۆکە جەنگیەکانی تورکیا لە ناوچەی برادۆست وای کردووە کەوا بەردەوام زەرەر و زیانی زۆر بەر هاوڵاتیان و بەڕەز و باغ و بەرژینگەی ناوچەی برادۆست بکەوێتن. هاوڵاتیانی ئەو دەڤەرە بە حکمی ئەوەی بە کەرتی کشت و کاڵی و بە کەرتی ئاژەڵداریەوە سەرقاڵن لەو ناوچەیە، بەڵام ئەم بردومانانە وای کردووە کەوا زەرەر و زیان بەر ئەم کەرتی کشت و کاڵ و ئاژەڵداریە بکەوێتن. هەروەها ئەمەوێ ئاماژە بۆ بدەم کەوا وڵاتی تورکیا لەو ناوچانەدا چواردە بنکەی سەربازی لە دەڤەری برادۆست جێگیر کردووەوە، سێ بنکەی تری بەهێزکەوە سەرپەرشتی ئەو بنکانەی تر ئەکاتن لەو ناوچانە جێگیر کراون و بەردەوام ئەو ناوچانە بردومان و تۆباران ئەکرێنەوە ناوە ڕوبەڕووبوونەوە لە گەرگەریلاکانی پەکەکە ڕوودەداتن. ئەمە شوای کردووەکەوە زەرمەدی سەرەکی لەو نێوانەدا بە تایبەتی هاوڵاتیان بن لە دەڤەری برادۆستوە بەهۆی بردومانەکانیش بەردەوام ئاگر لە ناوچەکە ئەکەوێتەوە. لە شەوی ڕابردووش ئاگرەکە ئاگر لە ناوچەکە کەوتۆتەوە، وای کردەوەکەوا پوش و پاوانی ئەو ناوچانە هەمووی بەهۆی شەڕ و ئاڵۆزیەکانی ئەو دەڤەرە بسووتێەوە زەرەر بەر لە وەرگاکانی ناوچەکە بکاتوە. هیچ کاتێکیش ئەو ئاگرانە ئەگەر بەخۆیان لەو ناوچانە بکوژێنەوە، ئەگەرنا هیچ تیمێکی بەرگری شارستانی ناتوانێت بچێتە ئەو ناوچانە ئاگر لە ناوچەکان بکوژێنێتەوە.